الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن دعا بدعوته واهتدى بهديه إلى يوم الدين السلام عليكم ورحمة الله بەڕێزان پێ خۆشحاڵم لە وانەی دووەم لە سوڕەتی الانفطار بە خزمەتتان بگەمەوە بە مەبەستی ڕەزامەندی خوای گەورە وە هیوادارم ئێوەی ئازیز سوود لێ وەربگرن ان شاء الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم كلا بل تكذبون بالدين وإن عليكم لحافظين كراما كاتبين يعلمون ما تفعلون بەڵێ خۆشەویستان دیارە کەلایەکە متعلقە بەوەی پێشە خۆی وەکو لە پێشەوە خوای گەورە سبحانه وتعالی ئایەتەکانی پێشەوەتر باسی لەوە کرد یا ایها الانسان ما غرک بربک الکریم زیاتر ئەو خطابەش وەکو باسمان کرد لەوانە ڕابردوو تەوجیه کرا لە بۆ ئەو خەڵکەی یاخود ئەو کەسانەی کەوا کوفر بە خوای گەورە دەکەن سبحانه وتعالی دەفەرمی ما غرک بربک الکریم واتە چی بوو ئەتووی وا هەڵخەڵەتاند بەرامبەر بەو پەروەردگارەت کەوا ئەو هەموو چاکەی لەگەڵ کردی بەڵێ ئەوجا ئەو خوایەی کەوا خەڵقی کردی لە عەدەمەوە هینایە وجود بەو ڕێک و پێکیە لە هەر سوڕەتێک و هەر شکلێک بیویستبا خوای گەورە خەڵقی دەکردی کەوا لە جوانترین سوڕە و شکل فی احسن تقویم خوای گەورە خەڵقی کردی ئیتر چ شتێک بەرامبەر بەو خودا و بەو پەروەردگارە الکەریمەی ئەو هەموو چاکەی لەگەڵ کردی هەڵی خەڵەتاندی ئەوجا خوای گەورە دەفەرمی کەلا کەواتە کەلا ئەدا زەجرە لە بۆ ئەو ئینسانە کافرانەی کەوا ئەوانەی کە کوفر بە خوای گەورە دەکەن سبحانه وتعالی کەواتە بەڕاستی شتێکی نەشیاو و شتێکی نەخوازراوە کەسێک بەرامبەر بەو پەروەردگارە عەظیمەی ئەو هەموو چاکەی لەگەڵ کردیە کوفری پێ بکا ئەوجا لەگەڵ ئەوەش نەوەک هەر کوفر بە زاتی خوای گەورە دەکەن بل تکذبون بالدین بەڵکو ڕۆژی قیامەت بە درۆ دەخەنەوە و ڕۆژی قیامەت بە درۆ دەزانن دیارە الدین لێرە و لە چەندین جێگای دیکەش خوای گەورە سبحانه وتعالی کە باس لە ڕۆژی قیامەت دەکا بە یوم الدین ئەو ڕۆژەی کەوا یوم الجزایە یوم یدان الناس فیه بأعمالهم ئەو ڕۆژەی کەوا خەڵکی سزا و پاداشتی درێتەوە بە کار و کردەوەکانی ئیتر خوای گەورە دەفەرمێ بەڵکو ئەنگۆ ئەو ڕۆژەش بە درۆ دەزانن هاتنی ڕۆژی قیامەت، دیارە بەدرۆ خستنەوەی ڕۆژی قیامەت یاخود بەدرۆ زانینی ڕۆژی قیامەت ئەسڵی هەموو شەڕ و گوناه و تاوانێکە، لەبەرئەوەی کەسێک کەوا باوەڕی وانەبی کەوا ڕۆژێکی لە پێشە کە خوای گەورە سبحانە وتعالی حسابی لەگەڵ دەکا دیارە بە تەئکید ئەوەی هەوا و ئارەزووی پێی خۆش بی ئەنجامی دەدا کەواتە ئەسڵی فیتنە و ئەسڵی موسیبەتەکە لەوەیەوە سەرهەڵدەدا کەوا ئەو بێباوەڕانە ئیمانیان بە ڕۆژی قیامەت و ئیمانیان بە زیندی بوونەوە نییە جا هەندێک لە مفەسرین لێرەدا ئەو الدینە هەر بە دینیش لێک دەدەنەوە بێجگە لەوەی کەوا بە ڕۆژی قیامەت لێک دەدرێتەوە وەکو زۆر بە مفەسرین دەڵێن کەواتە دەڵێن بل تکذبون بالدین بەڵکو ئەنگو ئەو دینەی کەوا خوای گەورە ڕەوانی کردیە وەکو ئیسلام لەسەر زمانی پێغەمبەر صلی اللە علیه وسلم کەوا پێتان گەیشتی ئەنگۆ ئەو دینە بە درۆ دەزانن بەڕاست نازان کەوا ئەوە دینی خوای بی و خوای گەورە تەنها لەو دینە ڕازی بیتن وَإِنَّ عَلَیکم لَحافظین وە چاک بزانن هەرچەندە هەرچەندە کەسانێکی بێ باوەڕ کەوا ڕۆژی قیامەت بە درۆ دەزانن و کاری لۆ ناکەن و خۆیان لۆ ئامادە ناکەن بەڵام لەگەڵەوەش بزانن هەموو ئینسانەکان بە گشتی بە چاک و خراپەوە ئەوە خوای گەورە سبحانە وتعالی لەگەڵ ئەوەی کەوا بەخۆی عالمی غەیب و شەهادەیە ئەوجا خوای گەورە چەندین خوای گەورە سبحانە وتعالی مەلایکەتی دانایە لەسەر ئینسانەکان وەکو لە سوڕەتی قافدا باس لە دوو مەلایکەت دەکا عن اليمين وعن الشمال قعید کەواتە هەر یەک لە ئینسانەکان دوو مەلایکەتی لەسەرە لە لای ڕاست و لای چۆپ ئەوانە تەنها لە بۆ ئەوەی نەکەوە کار و کردەوەکانی ئەو ئینسانە تەسجیل بکەن و بنووسن لەسەری ئەوجا چاک بزان بە تەکید و ئین عەلەیکم لەحافظین چاک بزان کەوە مەلایکەتەکانی خوای گەورە سبحانه وتعالی ئەوانەی کەوا چاودێرن بەسەرتانەوە ئەوانەی کەوا یحفظون اعمالکم چاودێریتان دەکەن و ئەوجا کار و کردەوەکانیشتان حفظ دەکەن کەواتە پێشی ئەوەی کەوا خوای گەورە سبحانه وتعالی باز لە نووسینیان بکات دەفەرموانە حافظن واتە کار و کردەوەکانتان خەزن دەکەن لە مێشکیان کار و کردەوەکانیان خەزن دەکەن لای خۆ کار و کردەوەکانتان خەزن دەکەن لای خۆیان. کەسانێکن یاخود زەواتێکن ئەوانە شتیان لەبیر ناچیتەوە بەو ئیمکانێتێک کەوا خوای گەورە پێیانی بەخشیە ئەوجا لە چاودێریان و لە لەبیر نەکردنیان لە کار و کردەوەکانتان ئەوجا کیراما کاتبین دەشنووسنەوە ئەو شتانەی کەوا ئەنگۆ ئەنجامی دەن جا خوای گەورە سبحانە وتعالی وەسفیان دەکات بەوەی کەوا ئەوانە کیرامیشن کیرام واتە ئەوانە مەلایکەتی بەڕێزن واتە لە ڕێزداریەکەیان ئەوەیە کە هیچ شتێک کەوا ئەنگۆ ئەنجامتان نەدایە لە گوناه و تاوان لەسەرتان نانووسن چکە لەوان ناوەشێتەوە خیانەت بکەن و هەر هەر خێر و چاکێش کەوا ئەنجامی دەن بە هیچ شێوەیەک ئەوان نوقسانی لە نووسینەکەی ناکەن بەڵکو بەو شێوەی کە ئەنجامی دەن دەینووسنەوە کەواتە کەسانێکن زەواتێکن ئەوانە کیرامن بەڕێزن خیانەتیان لێ ناوەشێتەوە بە هیچ شێوەیەک و هەروە کاتێش کە دەفەرمی کیرام تاوەکو ئێمەی ئینسان شەرم لە خۆ بکەینەوە ئەو مەلایکەتە بەڕێزانە بە فەرمانی خوای گەورە کە لەگەڵ ئێمەن و چاودێریمان دەکەن چاودێری کردەوەکانمان دەکەن و خەزنی دەکەن ئیتر هەندێ لە دوای شەرم کردن لە خوای گەورە سبحانە وتعالی شەرم لەو مەلایکەتانەش بکەین بەڵێ ئەوجا کاتبین وەکو وتمان دەینووسنەوە هەمووی ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد وەکو لە سوڕەتی قافدا دەفەرمی کەواتە هەر لەفزێک لە دەوی دەردەچی ئەوان ئامادەنە تەسجیلی دەکەن ئەوجا دەفەرمی يعلمون ما تفعلون ئاگادارن بە هەموو ئەو کار و کردەوانەی ئەنگۆ دەیکەن. کەواتە ئاگادارن بە هەموو ئەو کردەوانە و دەشینووسنەوە وەکو فەرمووی حافظیشن خەزنیشی دەکەن لە زاکرەی خۆیان ئەوجا چ قسەیەک بی چ کردەوەیەک بی کە ئەنجام درایە و یاخود چ هەم و ئیرادەیەکی قەلبی بی لەبەرئەوەی وەکو پێغەمبەر صلی اللە علیه وسلم کاتێکەوە باس لە ئەوە دەکاتن کە خوای گەورە سبحانه وتعالی دەفەرمیتن من هم بحسنة لە حەدیثە قودسیەکە هەر کەسێکەوە هەممی بە حەسەنەیەک کرد کەواتە ڕەغبەتێکی ڕەغبەتێکی چاچی هەبوو لە بۆ ئەنجامدانی حەسەنەیەک هەر مجرد ئەو ڕەغبەتە و ئەو هەم و ئەو نیەتە ناو دڵ و دەروونی خوای گەورە بە مەلایکەتەکان ڕادەگەینی کەوا بینوسنەوە لە بۆی بە چاکە بینوسن و لە بەرامبەریشدا هەر کەسێکەوە هم بسیئة بەڵام لە پێناوی خوا و لە ترسی خوا نەیکا ئەویشیان عەینی خوای گەورە بە ملایکەتەکان دەفەرمیتن کەوا لەسەری تەسجیل بکەن بەڵام بە حەسەنەیەک لەبەر ئەوەی لە ترسی خوای گەورە ئەنجامی نەدایە ئیتر بەو شێوەیە کەواتە یعلمون ما تفعلون هەتا نیاتیش دەگریتەوە بێجگە لە ئەو ئەو گفتار و ئەو کردارانی کەوا ئینسان ئەنجامی دا ئەوجا دەفەرمی إن الأبرار لفی نعیم وإن الفجار لفی جحیم بەڵێ دیارە لە ڕۆژی قیامەتدا لە نەتیجەی ئەو کار و کردەوانی کەوا ئینسانەکان ئەنجامی دەن لە نەتیجەی ئەوەی کەوا خوای گەورە ئیرادەیانی پێ بەخشیە لە دنیادا ئیتر ئەو کار و کردەوانەش هەمووی لەسەریان نووسرایتەوە و لە کە لە نەتیجەی حیساب کردنیش لەگەڵ هەر کەسێک دەربارەی ئەو کار و کردەوانەی کەوا ئەنجامی دایە خەڵکی دەبنە دوو بەش کەسانێک لە ئەبرار لە چاکەکاران لە بۆ ناو ناز و نیعمەتی بەهەشت و کەسانێکیش لە فوجار و لە خراپەکاران لە بۆ ئاگری دۆزەخ خوا پەنامان بدا بەڵێ دەفەرمی إن بە ئینەی تەئکید إن الأبرار لفی نعیم بە تەئکید ئەوانەی کەوا ئەبرارن دیارە الابرار کەسانێکی چاکەکارن ئەبرار جەمعی بار واتە کەسێکی چاکەکار ئەوانەی کەوا ئەو فەرمانانەی خوای گەورە سبحانە وتعالی جێبەجێ دەکەن لە واجبات و لە فەرائض و هەروەکو زانایان دەفەرموون ئەبرار بێجگە لەو واجبات فەرائضانە ئەوجا فراوان لە لە کار و کردەوە چاکەکانیان فراوانترە لە واجبات و لە فەرائیدەکان بەڵکو سوننەتەکانیش ئەنجام دەدەن زۆربەی سوننەتەکانیش ئەنجام دەن و بێجگە لەوەی کەوا خۆیان لە حەرامەکان دەپارێزن ئەوا خۆیان لە مەکروهاتەکانیش دەپارێزن ئەوانە کەسانێکی الابرارن و هەروەها وەکو خوای گەورە سبحانه وتعالی لە سورەتی البقرە کاتێک کەوا باس لە بر دەکا ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين إلى آخر الآية لەوێن دەرێش خوای گەورە سبحانه وتعالى کەوا باس لە البر دەکاتن دیارە بەو شێوەیە هەموو با بڵێین هەم لە عەقیدە و بیروباوەڕ باس دەکات، باس لە کار و کردەوەکان و لە نوێژ و لە چاکەکردن و لە خێرکردن، ئیتر هەر ئەوانەنە کەسانێکی چاکەکار، خوای گەورە لەوانمان بژمێرێ، دەفەرمی ئەوانە مەسیر و چارەنووسیان ئەوەیە کەوا لەفی نەعیم، واتە لە خۆشییەکانی بەهەشتدان، نەعیم. وەکو زانان دەفەرموون كل ما يلذ الإنسان ويسره ويفرحه ويفرحه ويسعده هەموو ئەو خۆشیانەی بەهەشتە کەوا ئینسانی موسولمان لەوێ لەزەتی لێ دەکا و پێی دڵخۆش دەبی و پێی بەختەوەر دەبیتن ئیتر ئەوان لەناو ئەو ناز و نیعمەتەدا غەڕق بووین لەبەرئەوەی دەفەرمی لەفی دیارە لامەکە لە بۆ تەوکیدە فیەکەش لە بۆ ئەوەی کەوا تێمان بگەین ئەو ناز و نیعمەتە ئیحاتە بەو ئیماندارە دەکا واتە ئەو ئیماندارە لە هەموو لایەک لەناو خۆشیەکانی بەهەشتدایە وإن الفجار لفی جحیم بەڵام لە بەرامبەریشدا کەسانێک کەوا فجارن فجار کەوا جەمعی فاجرە فاجر ئەو کەسێک کەوا فجور ئەنجام دەداتن دیارە فجور واتە کەسێک کەوا هەموو شتێکی با بڵێم بە فراوانی دەکەوتە ناو خراپەکاری، بە فراوانی دەکەوتە ناو خراپەکاری ئەوجا لە زوڵم و زۆرداری و لە خراپە ئەنجامدان و لە هەموو شتێکی کەوا خوای گەورە سبحانە وتعالی قەدەغەی لێ کردیە ئەو لێی ناگەڕێتەوە بە هیچ شێوەیەک هەست بە مڕاقەبەی خوای گەورە ناکا ئەوانە کەسانێکی فوجار و خراپەکارن لە سەرووی هەموو فجورانیش دیارە ئەوەی کەوا کوفر بە خوای گەورە دەکا والعیاذ باللە ئەوانیش لەفی جەحیم، عەینی لامەکە لەبۆ تەوکید و فیەکەش لەبۆ کەوا تێمان بگەنی ئەو جەحیم و ئەو ئاگری جەهەنەمە، ئەو دۆزەخە، خوا پەنامان بدە، چاردەوریان دەگریتن، لەناو ئەو ئێش و ئازارەنە، لەناو ئەو ئێش و ئازارانەی جەهەنەمدا دەتلێنەوە ئەوان، یصلونها یوم الدین، بەڵێ ئەو فوجارانە، یصلونها یوم الدین، واتە دەچنە ناو ئەو ئاگرە جەهەنەمەی چ ڕۆژێک لە ڕۆژی قیامەتدا لە ڕۆژی قیامەتدا لەو ڕۆژێک کەوا یوم الجزاء ئەوان دەچنە ناو ئاگری جەهەنەم و ئەو ئاگرە چاردەوریان دەگری و دەیانسووتێنی لەبەرئەوەی یصلونە هەر بە هەم بە مەعنای دخول و چوونە ناو دێ هەم بە مەعنای ئەوەش دێ کەوا عەزاب و ئاگرەکە یلامسهم واتە دەیانگاتێ و دەیانسووتێنی خوا پەنامان بدە وما هم عنها بغائبین واتە لەو ڕۆژەیدا کەوا دەچنە ناو جەهەنەم کەوا خوا بڕیار دەداتن ئەوان لەو ڕۆژەدا هەتا هەتایە لەبەرئەوەی کەسانێکی فوجار وەکو گوتمان کەسانێکی کافر و بێباوەڕن هەتا هەتایە ئەوان لەناو ئەو ئاگرەدا دەمینێنەوە بە هیچ شێوەیەک تێیدا غیاب نابن نە غیابێکی ئەبەدی نە غیابێکی موەقەت بە هیچ شێوەیەک بەڵکو بە بەردەوامی لەوێ حازر و ئامادە دەبن بەڵکو ئەو ئاگری جەهەنەمە کلما خبت زدناهم سعیرا هەرچەندە لەسەریان کز ببی دیسان خوای گەورە توندی دەکاتەوە بەهیچ شێوەیەک کزبوون نیە بەڵکو داوا دەکەن لە خوای گەورە سبحانە وتعالی یخفف عنا بە مەلایکەتەکانی ئەوانەی کە سەرپەرشتی جەهەنەم دەکەن لەوان دەپاڕێنەوە دەڵێن ادعوا ربکم یخفف عنا یوما من العذاب تەنها یەک ڕۆژ لەسەرمان خەفیف بکە ئەوەشیان لەسەر ناکرێ کەواتە بە بەردەوامی لە ناوی دەمینێنەوە ئامادەنە و بە هیچ شێوەیەک تێدا غائیب نابن بەڵێ وما أدراک ما یوم الدین ئەمجا خوای گەورە سبحانە وتعالی دەفەرمێت تو چوزانی ئەتو چوزانی ڕۆژی قیامەت چییە کەواتە لێرە لە بۆ گەورەکردنی ئەو ڕۆژەیە کە بە فعلی هیچ کەسێک نازانی ماهیەتی ئەو ڕۆژە مەگەر خوا نەبی سبحانە وتعالی ثم ما أدراک ما یوم الدین دیسان ئەتو چوزانی ئەو ڕۆژە چییە ئەو ڕۆژەی کەوا ڕۆژی قیامەت و ئەو ڕۆژەی کەوا ڕۆژی سزا و پاداشتدانەوە تو چوزانی چییە مەگەر خوا خەبەرێکت پێ بدا ڕۆژێکی هەندە گەورە و هەندە عەظیمە هەرچەندە بیری لێ بکەیەوە زۆر زۆر لە تەسەوری تو گەورەترە بەڵێ ئەوجا لێرەدا خوای گەورە تەعریفی دەکا بە تەعریفێک یوم لا تملک نفس لنفس شیئا بەڵێ لەو ڕۆژەدا هیچ کەسێک لە بۆ هیچ کەسێک هیچی بەدەستەوە نییە و هیچی پێ ناکرێ هیچ کەسێک لە بۆ هیچ کەسێک هیچی پێ ناکرێ ئەگەر نزیکترین خۆشەویستیشی بی ئەگەر تابعیشی بی لە دنیاە ئەگەر مەتبوعیشی بی لە دنیادا کەواتە هیچ کەسێک هیچ نەفسێک لە بۆ هیچ نەفسێک هیچ شتێکی پێ ناکرێ لە سوود لە سوود گەیاندن و یاخود لە لابردنی زەرەر والامر یومئذ للە وە فەرمان لەو ڕۆژەدا فەرمان لەو ڕۆژەدا هەر تەنها لە بۆ خوایە سبحانە وتعالی ئێ خۆ لە غەیری ئەو ڕۆژەش لە دنیاشدا الامر لله وحده سبحانه وتعالی وە هیچ شتێش بەبێ ئیزنی ئەو ڕوونادا بەڵام لە دنیادا خوای گەورە سبحانه وتعالی بە ئیزنی خۆی هەندێک شتی تەسلیمی بەندەکان کردیە کە تێدا ئیرادەیان هەیە و تێدا دەتوانن فەرمان بکەن و فەرمانیان جێبەجێ بکرێتن بە فەرمانی خوای گەورە و بە ئیزنی خوای گەورە بەڵام لە ڕۆژی قیامەتدا دیارە هەموو دەسەڵاتێک لە مەخلوقین وەردەگیرێتەوە هیچ کەسێک حەقی تەسەڕوفی لە هیچ شتێکدا نییە بەلکو. لەو ڕۆژەدا بە تایبەتی لەو ڕۆژە هەموو فەرمان هەموو فەرمانەکان تەنها فەرمانی خوایە و هەموو موڵک موڵکی خوایە سبحانه وتعالی ئیتر لەو ڕۆژەدا مەگەر خوا سبحانه وتعالی بە فەزڵ و ڕەحمەتی خۆی ئیزن بە پێغەمبەران بدا علیهم الصلاة والسلام و ئیزن بە تکاکارانی لە دوای پێغەمبەرانیش بدا ئەگەر تکا لە بۆ کەسانێک بکەن لە ئەهلی تەوحید کە لە خوای گەورە داواکارین سبحانه وتعالی بە فەزڵ و ڕەحمەتی خۆی لەگەڵمان بکاتن لەو کەسانە بین کەوا مەشمول بین بە شەفاعەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم بە ئیزنی خوای گەورە سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد لله رب العالمین.